چاکترین و باشترین شد ئەوە نەخۆشەکەی من کە لە عملیات هاتۆتە دەرەوە ماوەیەکی زۆر قاچی ئاوا وەستاوە گۆرەیمان لەپێ کردووە بۆ ئەوەی کە خوێن لە قاچیان نەمەیە سەکەنە هاتۆتە دەرەوە بەبێ جوڵە باشترین شت ئەوەیە تا زوو هۆشی بێتەوە بیجوڵێنیت بۆ ئەوەی کە خوێن لە لاشەیە بسوڕێت و تووشی جەڵتە نەبێ تووشی مشکلە نەبێ باشترین جوڵەش ئەوەیەکە بڵێ هەستە نوێژەکە و کۆن دوور کە نوێژی زۆحاب بکە قاچت بخەرە ژێر خۆت بۆ ئەوەی کە ئەو خوێنەی کە ئەلەم کاف مەسڵانە و لەم قاچانەیە کۆبۆتەوە لە ڕێی ڕانەوە زەختی لێ بکرێ خوێنی هەردووکیان بەتاڵ بێتەوە بگەڕێتەوە بۆ دڵ بیر لەو نەکاتەوە ئەلەوانیان جەڵتە ببەستێ باشترین عیلاج تەبیعی بۆ نەخۆش چییە نوێژەکەیەتی بەزە سەر کورسینە زان بۆی بەڕێزەکانم تکامایە تکا حەریز بین لەسەر دنیای خەڵک و بە چەنقاتی ئەوە حەریز بین لەسەر قیامەتی خەڵک حەریز بین لەسەر جێبەجێکردنی ڕێنمایەکانی پزیشکی بەڵام چەنقات ئەبێ حەریز بین لەسەر ڕێنمایەکانی شەریعەت حەریز بین لەسەر جێبەجێکردنی فرمانەکانی دکتۆر بەڵام ئەبێت ملمان کەس بێ بەرامبەر بە فرمانەکانی خوا خۆمان و نەخۆشیشمان ئەگەر وامان نەکرد واللهی قیامەتمان هیچ ئەڕوا بەڵام دەست لە دنیاش بشۆن چکە بەرەکەتی قیامەتمان بەو جۆرە ئیلتیزام و بەو ڕێژەی پابەندیەوە هەیە کە لە دنیایە بەرامبەر بە فرمانەکانی خوای گەورە هەمانە